طبعا ديما سر خطورة انحراف لادان لسر رێگا ڕاستەکەی خوای پەروەردگار. خطورتي چی ئەبرا کانم؟ الشاب المنحرف يكون مجرم الغد. ئەو گەنجەی کەوا لاڕێ دەبێت، دەستبەرداری ئەخلاق و ڕەوشت و دینی ئیسلامە بێت، ئەوە سبەینی ئەبێتە مجرمێک لە کۆمەڵگا کە بوو بە مجرم سەرەتا يضر بنفسه أولا ثم يضر بوالديه وأهله ثانيا وبمجتمعه وببيته وعشيرته ودينه ودنياه وآخرته. ئەم کەسە کاتێک لاڕێ بوو بە مجرمێکی خوێنڕێژ، بوو بە کەسێکی دائیمە سەرخۆش پەرژین بێ لە ڕووی ئێوە، کەسێکی داوێن پیس، سەرەتا زەرەر و زیانەکەی بۆ خودی خۆیەتی. شەوان درەنگ دێتەوە، بە قسەی دایک و باوکی ناکات، لە خوشکی ئەدات، ڕێز لە میوان ناگرێت، ڕێز لە جیران ناگرێت، ڕێز لە خێزانی ناگرێت، کەسێکە دائیمە دایحە، دوورە لە ئیش و کار و کەسابەت، خەریکی حرام خواردنە، خەریکی قومارە، خەریکی کۆفی شۆپەکانە، بە شەوان درەنگ دێتەوە، لەیانەی شەوان تاخیر دێتەوە. بە هەر حاڵ کەسێکی لێ دەرەچێت، زەرەری هەیە بۆ جیرانی، زەرەری هەیە بۆ کۆمەڵگاکەی، زەرەری هەیە بۆ دینەکەی، بۆ ئەخلاقی خۆی، بۆ ڕەوشتەکەی، بۆ دنیاکەی، بۆ دواڕۆشی. و ئەو کەسەی کە منحەریفە بێ براکانم چەند شێوازێکن. کاتێک ئەم کەسە لا دەرەبێت لە دینەکەی خوای پەروەردگار لا ئەدات، ئەکەوێتە ناو دوو داوەوە، یان داوی شوبهات یان داوی شەهەوات. ئەم کەسە سێرەکەی تووشی شەهەوات بووە، کەسێکە تا دوێنێ مستەقیم بوو، بەڵام بەهۆی ئەنتەرنێتەوە، بەهۆی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە، بەهۆی هاوڕێی خراپەوە ئەمڕۆ کەسێکی منحەریفی لێ دەرچوو ئەخلاقیەن، سێرەکەی بەرەو نیفاقە ڕوا، بەرەو کوفرە ڕوا، بەرەو ئیلحادە ڕوا، بەرەو عەلمانیەت و بێدینی ئەڕوات، کە ئەمەشیان بەڕاستی خەتەرێکی ترسناکە، مەترسیەکی گەورەیە، بەڵایەکی گەورەی ڕوو لە ئومەی ئیسلامیەکات. ئێستاکە برا بەڕێزەکانم، شەپۆلی ئیلحاد، شەپۆلی عەلمانیەت، شەپۆلی بێدینی لە وڵاتی خۆمان زۆر بڵاو بۆتەوە، بەتایبەت لە کوردستان. ئەم شەپۆلە بۆچی بڵاوە بێتەوە؟ بۆ ئەم گەنجە تا دوێنێ باوەڕی بە ئیسلام هەبووە، باوەڕی بەخوا هەبووە، ئەمڕۆ ئینکاریەکە لە خوا، ئینکاریەکە لە پێغەمبەری خوا صلی الله علیه وسلم، ئینکاریەکە لە ئاینی پیرۆزی ئیسلام، ئەچێتە سەر دینی عەلمانیەت، کەسێکی منحەریفی لێ دەرەچێت. تاخمی دووەم کە ئەمەشیان بوونەتە بەڵاو موسیبەت، ئەوەی کەوا بەناوەی دینەوە سێرەکەی دیندارێتیشی سەقەتەکە بەرەو غولو، تەشەدد و انحراف و بیدعا ڕوات. هەردوو تاقمەکە بوونەتە بەڵاو موسیبەت بۆ سەر کۆمەڵگا و میلەتی ئێمە، هەم عەلمانی و بێدین و ئیلحادەکە، و هەموو کەسەشی کەوا بەناوەی دینەوە تووشی تەشەدد و غولو ئەبێت، ئەو خەڵکەی هەمووی پێ کافرە، ئەو خەڵکەی هەمووی پێ مبتەدیعە. هەردوو تاخمەکە زەرەریان زۆرە، هەردوو تاخمەکە زۆر ترسناکن لەسەر کۆمەڵگا. ئەوجا ئەو کەسەی کەوا کوفر هەڵەبژێرێ، ئیلحاد هەڵەبژێرێ، بێدینی هەڵەبژێرێت، چی ئیستیفادەی لە ئیلحاد کردووە، لە عەلمانی کردووە؟ بەرهەمی عەلمانیەت چییە؟ بێدینی. بەرهەمەکانی ئەوەیە کەوا دین لە کۆمەڵگا کاڵ بۆتەوە، ئەخلاق و ڕەوشت وەکو پێویست نەماوە. ئەبینی کوشتن زۆر بووە، دەبینی مخەدەرات خواردن زۆر بووە، دەبینی بێڕێزی بەرامبەر دایک و باوک زۆر بووە، گەندەڵیەکی زۆر، قۆرەخکردنی پارە لای هەندێک مەسئول و دەسەڵاتدار، و لەولاشەوە موچە نییە، بێئاویە، بێکارەباییە، کە سەروەختێ بوو، ئاو باشتر بوو، کارەبا باشتر بوو، موچە لە کاتی خۆیەدرا. ئەمە هەمووی بەرهەمی عەلمانیەتە براکانم. پەروەردە کۆتایی پێ هاتووە لە مەدارس، لە قوتابخانەکان. خەڵک وای لێ هاتووە کەوا بەرەو بەدڕەوشتی و فاحیشە ئەڕوات، نەخۆشی زیادی کردووە، نەخۆشی ئایدز. ئەوجا ئەمڕۆ دەبێ خەڵک بێن نێربازیش بکە، خوا پەنامان بدە، دەبێ پیاو لە پیاو مارە بکرێت، بانگەشەی بۆ دەکرێت، ئاڵای تایبەتی خۆیان هەیە. لە نەتیجەیە ئاخر نەخۆشیش کە بڵاو بووە،
ئاوەڵەی مەیمونەکەوا لە ناو کۆمەڵگای ئێمە ئێستا بڵاو بۆ تۆخوا پەنامان بدات. ئەوە بەرهەم و نەتیجەی کێیە؟ ئەو کەسانی کەوا بانگەشە بۆ کوفر و ئیلحاد و بێدینی و عەلمانیەت دەکەن. لە نەتیجەیە ئەم گەنجە کەسێکی لێ دەرەچێ موجرم عیارە 24، کەسێکی لێ دەرەچێ کەوا خوێن ڕێژ بێت، کەسێکی لێ دەرەچێ کەوا خوێن مش بێ، کەسێکی لێ دەرەچێت دز گەندەڵ داوێن پیس، هەموو صفاتی خراپی تێدایە.